سڵاوی خوای گەورەتان لێ بێت. دوو بەڵگەی حاشا هەڵنەگر هەن دەری دەخەن کە گیهون ئەبێتە frontman ی داهاتوو. هەریەکە لە گیهون و دەرهێنەری زنجیرەی Squid Game لەسەر چارەنووسی کاراکتەری گیهون قسەگەلێکیان کردووە کە ڕەنگە بە بیر و خەیاڵی ئێمەشدا نەچووبێت کە ئەگەر ڕاست بێت بە ڕەئی من کۆتایی Squid Game بە دڵی هەمووان نابێت چونکە دواجار پەیامی ماسۆنیەت لە دوایەوە بۆمان بەجێ ئەمێنێت کە ئەویش ئەوەیە نائومێدی و دڵشکان ژیانی سەر زەوی داگیر کردووە لەگەڵمان بن تاوەکو دەلیل و بەڵگەکان بخەینە ڕوو. بەڵگەی یەکەم، وتەکانی دەرهێنەر لە بارەی وەرزی سێیەمی زنجیرەکەیە. هەموو شتێک لەو کاتەوە دەستی پێکرد کە دەرهێنەری Squid Game لە چاوپێکەوتنێکدا دەڵێت گیهون دوای ئەوەی چەندین جار دژ بە لەناوبردنی پێشبڕکێکە هەوڵیدا لە وەرزی سێیەمدا بێزاری و نائومێدیکی زۆر ڕووی لێکات و ئەم بێزاری و نائومێدیە کەسایەتیەکەی دەگۆڕێت و لە وەرزی سێیەمدا بڕیار وایە کە گیون بە تەواوەتی بگۆڕدرێت. ئەم قسانە بیروهۆشی هەمووان بەو ئاڕاستە ئەبات کە گیهون ببێتە frontman ێکی تر و لە بەرەوپێشچون و بەڕێوەچوونی پێشبڕکێکە ڕۆڵی ئەرێنی بگێڕێت هەموومان نائومێد بکات. و پەیامی ماسۆنیەت سەربخات. بەڵگەی دووەم، هەفتەیەک پێش بڵاوکردنەوەی وەرزی دووەمی زنجیرەکە، لە چاوپێکەوتنی گیهون لە بەرنامەیەکدا کە لە وێنەکەدا دەیبینن، چەند challenge ێک لەگەڵ گیهون ئەنجامدرا، کۆمەڵێک پرسیاری لێکرا، ئەویش لە ڕێگەی دەستنان بە دوگمەی شین یان سوور وڵامی ئەداتەوە. دوگمەی شین بە مانای بەڵێ دێت و دوگمەی سوور بە مانای نەخێر دێت. یەکێک لە پرسیارەکان ئەوە بوو ئایا دەگەڕێتەوە بۆ ناو یاریەکە و دەیباتەوە؟ ئەویش دوگمەی سوور دادەگرێت، کەواتە بەو مانایە دێت گیهون بڕیار نییە یاریەکە بباتەوە. بەڵام بەشی سەرنجڕاکێشی چاوپێکەوتنەکە ئەوە بوو کە ئەو پرسیارەی لێدەکەن، ئایا تۆ بڕیارە لە کۆتا جاردا ببیتە frontman ی یاریەکە؟ ئەویش دەست ئەنێت بە هەردوو دوگمەی شین و سوور پێکەوە. خودی ئەم جۆرە لە هەڵسوکەوتەی گیهون گریمانەی بوونە frontman ی لە کۆتا بەشی ئەم زنجیرەیە تۆختر دەکاتەوە. خودی ئەم هەڵسوکەوتەی بەو مانایە دێت نایەوێت چارەنووسی کۆتایی زنجیرەکە ئاشکرا بکات، بەڵام لە دەموچاویەوە دیار بووە کە بڕیارە شتگەلێکی وایش ڕوو بدات. لە تۆ ئەپرسم ئایە بەو کۆتایە ڕازی ئەبی؟ دواجار لەو پەڕی نائومێدی گیهونەوە زنجیرەکە کۆتایی بێت؟ جارێکی تر پەیامی نائومێدی لە ڕێگەی سینەماوە بدەن بە گوێی هەموواندا کە مرۆڤایەتی بوونی نەماوە. وریای دەروون و بیر و ئەفکارت بە، نەکەویتە ناو داوەکانی دونیای سینەماوە و ڕاو بکرێیت.